هەی لە دوورەوە یاد ئەو تەواشینایە دڵم بەسارێیە زام و برینایە ئافەتی ژانووی و ئارەقی ژینایە پێم وایە یارایە نێوی ئامینە هەی وەیلە ئامینێیە ئامین تاقانایە وەیلە ئامینێیە ئامین تاقانایە ئەگری تێبەردایم بەو چاوە جوانایە ئەگری تێبەردایم بەو چاوە جوانایە. یەڵە بژی ئەستا ژیوار جان بەخێری. سەرچاوە لەلایەنی خۆشەویستی خۆمانەوە ئازانی بنەماڵەی بەڕێزی قارەمانی خەڵاتی ژیوار خەڵاتی ژیوار تایبەت بە ئیفتخاری ئارمانی قارەمانی بۆ ڕۆمینا خانمی لێلیپور بە ئیفتخاری هەرسی قارەمانیە هەرسی لێلیپورە هەرسی میوانە پێنج ترەرسەکی 50,000 تمەنی ژیوار بە ئیفتخاری سەرجەم ئازانی بنەماڵەی قارەمانی زنەبی بۆ مامە فێزوڵا شارە. بەگی بەخێر بێ بۆ نەویدی عەجیب قارەمانی بەخێری حەمە جان بەخێر. بۆ هەموو میوانانی عەزیز نەوید بە ئیفتخاری مامە شارام بە ئیفتخاری ئەشکانی قارەمانی بۆ ئاسانی بنەماڵەی قارەمانی دەست خۆش وەرسی قارەمانی سپاس با بڕۆ شۆبی سڵاو لە بنەماڵەی گوڵی لەیلە بابا ئاتەش ئەلەسە لەیلە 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 بایدە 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 شۆبیشان ها ئافەرینە سیروانی لێلی پور لەسەر شۆبی هەی کاتێ بەلەنجایە دەروا ئەو دێنێ دڵی هەزارایە لە من دەردێنێ یەخوا قەلە تۆیۆ لە من ئەستێنێ قوربانی تۆ بێیم ئەرێ ئامینێ وەیلە ئامینێیە ئامین تاقانایە وەیلە ئامینێیە ئامین تاقانایە ئەگری تێبەردایم بەو چاوە جوانایە ئەگری تێبەردایم بەو چاوە جوایانە. یاڵە بژی بایدە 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 مامە شاران دەفەرمێ سەخت سەخت نچینەوە سەخت نچینەوە بۆ مالزی ئاتەش بەخۆشی کاکە دیسان لە سەقزەوە بۆ مالزی بەخۆشی کاکە. ئافەرینە سیروان لە دیسان شۆبی بەخۆشی کاکە. یاڵە ها بۆ خۆش بێ سەقزەوە ژیوار بۆ مالزی بۆ کاکە ژیر لەیلە بابڕۆ یاڵا یاڵا ئاتەش بژی بایدە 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 شۆبیشان ئەستا دەی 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 ماشەڵڵا هەروەی ئەی خاتوو بێری چیژە هاولێری ئەی خاتوو بێری چیژە هاولێری هەر وەک نەرگێزی یەگوڵەکانێری هەر وەک نەرگێزی یەگوڵەکانێری. ئاسە بژی یاڵە ها ئافەرین گەڕی شۆبی یاڵا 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 بژی هەی وەی لەوەرا پێشێ دڵم لێ دێشێ لەوەرا پێشێ دڵم لێ دێشێ تۆی کسا شێخ و منیش داروێشێ تۆی کسا شێخ و برۆ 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 ئەی وەی ئەی خاتوو بێری چیژە هاولێری ئەی خاتوو بێری چیژە هاولێری هەر وەک نەرگێزی یەگوڵەکانێری هەر وەک نەرگێزی یەگوڵەک لەیلە بابا ئەستا یاڵا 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 بژی بایدە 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 شۆبیشان ئەستا هەر خۆش بن ئەسانی سلو فەلادی نەباتی دەی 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 ئەستا تایبەت دووبارە لەلایەنی ئەشکەوشانی قارەمانی لەلایەنی ئەشکانی قارەمانی خەڵاتی جوان بە ئیفتخاری سەرجەم میوانانی عەزیز تێکڕای میوانەکان بەخێر بێن ئاسانی بنەماڵەی بەڕێزی قارەمانی بنەماڵەی بەڕێزی لێلیپور هەموو خۆشەویستان لەلایەنی ئەشکانەوە بەخێر بێن سەرسامان دووبارە لەلایەنی خۆمانەوە خاونەکەی پوشاکی گەورەی ستایل سینەژانی مەحمودی بەخێر بێن هەر خۆش بێ هونەرمەند ڕزای سارەبانزادە یاڵە ها ئەسڵ توبی ئافەرین هەی داد لە من و وەرە لەی داد لە من و لا لە جێ. تورکیە. ئاوادامێ هەنگەوێ باریکەی لێرە و لەوێ، ئاوادامێ هەنگەوێ باریکەی لێرە و لەوێ، دڵداری بۆ پیاو نابێ مۆی سپی لێ دەرکەوێ، پێم کورە لەو گەرە نەبڵین دەرە تەنیا ماسێکم دەوێ، مامۆستا ڕەحمان وەلام لە چاوم خۆشتر دەوێ، لە چاوم خۆشتر دەوێ. ئاسە ژی وەرە سەبژی. هەی داد لە من و دەلەکێ. هەی داد لە من و دەلەکێ دەلە لە زەی مەلەکێ، داد لە من و دەلەکێ دەلە لە زەی مەلەکێ، مەلەک وەک مانگی سەردا ڕاوەستاوە لە دەرکێ، عالەمێکی شەیدایە گلی لە چاوان دەرکێ، هەڵی دەگرم و دەڕۆم بۆ حکوومەتی تورکیە، بۆ حکوومەتی تورکیە. ئاسە ژی ئافرین ژی وەرە سوبی. یاڵا یاڵا یاڵا. خەڵاتی کاک محەممەدی لێلیپور دوو ترێرسێکی سەدەزاری تایبەت بە ئیفتخاری ڕۆمینا خانم بۆ ئارمانجانی قارەمانی بۆ کاک سۆراب بۆ هەرسی قارەمانیا هەرسی گوڵیە بە ئیفتخاری بنەماڵەی بەڕێزی لێلیپور بنەماڵەی بەڕێزی شێخ مەعروفی سەرجەم میوانانی ئازیز بەخێرهاتن دەکەم بۆ ئازیزانی بنەماڵەی شێخە بنەماڵەی بەڕێزی مەعرەفەت بۆ هەرسی قوڵی زادەیە بۆ هەرسی ئەحمەدیە بەخێر بێن بۆ بنەماڵەی بەڕێزی بەیت خەرازای بنەماڵەی نەیتەروەر میوانەکانی سەردەشت بنەماڵەی قازی هەموو لایەک لەلایەنی کاک محەمەدەوە بەخێر بێن سەرچاومان یاڵا بژی. ئاسە سۆبژان ئەستا یاڵا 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 ئافەرین بژی دەی دەی. هەیا مەوا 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 ئامە وامە وامینێ ئامەی دەرکەوەشینێ ئامە وامە وامین ئامەی دەرکەوەشینێ، بابت خەشە یەرمەنە دایکە زووی فەلەستینێ، ئەو دەردەی داویا بە من کافر حاڵم نەبینێ، کافر حاڵم نەبینێ. ئاسە بژی یاڵا ها یاڵا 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 یاڵا. لەلایەنی برای عەزیز لەلایەنی مێهدیجانی لەیلیپور لەلایەنی ببورە کاگەمیری لەیلیپور بەیت خەری دکتۆر ئەرمانی لەیلیپور ئەمیر بەیت خەری نەسیروان ئەمیر بەیت خەری کاک سوهەیبی لەیلیپور کۆماری لەیلیپور ئەمیر بۆ بارزان ئەمیر بۆ هەرسی لەیلیپورە بەخێر بێن دووبارە بەیت خەری ئارمانجانی قارەمانی و بۆ ڕۆمینا خانمی لەیلیپور یاڵا گەڕی سۆبژان یاڵا بژی. وەرە بایدە بابە تاوەتاتە. ئافەرین ژیوار. یاڵا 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 بژی. بایدە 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 سۆفی ئەستا. یاڵا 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 دەی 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 دەی. ئەی بەزنی وەدڵەی لەولاوە هەرە لەولاوە دەی لەولاوە، گشتی کە گەل لێ خاوە گورگم بێزوم لێ خوراوە، ئاغام زوڵمم لێ کراوە بە پێشوازی باڵای بێ ئەو نەحیە و ناوە ناوە، سەرگر پەنیری کوردی زوڵف رژابە لە دووخاوە، هەر یامینێ ئامینێ ئامینێ ئامینێ. هەیامە وامە وامینێ ئامەی دەرکەوە شینێ، بابت پەرچە یەرمەنە دایکە زووی فەلەستینێ، ئەو دەردەی داویا بە من کافر حاڵم نەبینێ، کافر حاڵم نەبینێ. ئاسە بژی یاڵا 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 ئافەرین دەی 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 ماشەڵڵا. لەلایەنی ڕێزدار و خۆشەویست جەنابی ئاخای جەنابی ئاخای جەمیانی کاکیانی عەزیز یەک خەڵاتی جوان بە ئیفتخاری سەرجەم میوانانی عەزیز بنەماڵەی قارەمانی بنەماڵەی بەڕێزی لەیلیپور بە ئیفتخاری ئارمان بە ئیفتخاری ڕۆمینا خانم ئازیزانی بنەماڵەی جەمیانی خەڵاتێکی جوانیان ئاڕاستە کردوین دەستیان خۆش بێ لەلایەنی نێچیروانی لەیلیپور دووبارە بە تراری 51 بە ئیفتخاری کا خالیدی لەیلیپور نێچیروان دوو بە ئیفتخاری کاگەمیر بە ئیفتخاری کاکیانی زەمیانی سێ بە ئیفتخاری مهندس سوهەیبی لەیلیپور بە ئیفتخاری بارزان و ئارمان و کۆمار بەخێر بێن. لە سیروان پێنج ترێر چەکی 50 هەزاری بۆ محەممەد ڕزای شێخی بۆ محەممەد ڕزای شەکیب بەیفتخاری هەموویان بەخێر بێن محەممەد ڕزای شەکیب بۆ سەرزەمیوانە بەیفتخاری نەسیروان محەممەد ڕزا بەیفتخاری کاکیانی زەمیانی محەممەد ڕزا بەیفتخاری نەسیروان با بڕۆسەد بۆ هەرچی میوانە بۆ بنەماڵەی ئەم زەمیانی خاڵە جوانایە لەسەر جەناگە ڕۆژێ نەیبینێ یەمە مردنم ساکە ڕۆژێ نەیبینێ یەمە هەرێ دەی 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 ناز بێ نازل بێ وەرە دەی نازل بێ نازل بێ ئەمنە گیان نازل بێ نازل بێ نازل بێ ئەمنە گیان نازل بێ سلەیمانی تا کۆیا ئەی پایت نازل بێ سلەیمانی تا کۆیا وەڵڵا بە قوربانت بێ ئەسا بابڕۆ سەرچۆپی بابڕۆ عشقی سەرچۆپی میکێشە بابڕۆ بابڕۆ دەست خۆش ئافەرین یاڵا ئەسا هەی وابەستی لە پشت چل گەز لەو شاڵە وابەستی لە پێیە چل گەز لەو شاڵە بۆتە جۆخاژەیەنێ ئەوری زەماڵە بۆتە جۆخاژەیەن هەرە دەی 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 نازل بێ وەرە دەی نازل بێ نازل بێ ئەمنە گیان نازل بێ نازل بێ نازل بێ ئەمنە گیان نازل بێ سلەیمانی تا کۆیا ئەی پایت نازل بێ سلەیمانی تا کۆیا وەڵڵا بە قوربانت بێ ئەسا یاڵا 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 بژی ئەسا شەباشی ژیوار بێت خەری مامۆستا ناسر ژیوار بێت خەری مامۆستا ناسر دەربەی ژیوار بۆ مامازەکانی بۆ هەرسی میوانە بۆ نەوید بەخێر بێن سەرچاومان بۆ مازیاری فێزڵە بەگی لێلانی نەوید بیت خەری مامۆستا ناسر نەوید بیت خەری بنەماڵەی قارەمانی بیت خەری کاگارمان بۆ هەرسی میوانە تایبەت لەلایەنی خۆمانەوە بۆ سینەجانێستا لەلایەنی خۆمانەوە سەروەرانی بنەماڵەی بەڕێزی کەفشدوزی کاک عەزیزی خۆشەویست کاک عەزیزی کەفشدوزی هاوڕێ لەگەڵ کاک کەماڵی ئیبراهیم زادە لەلایەنی خۆمانەوە بەخێر بێن سەرچاومان یاڵا ها ئافەرین کاک محەممەد لەگەر سەر بژی بژی سامان جانی قادری بەخێر بێ هونەرمەندی عەزیز و خۆشەویست ڕزگار جانی عەلیزادە هونەرمەندی عەزیز ڕزگار جانی عەلیزادە لەلایەنی خۆمانەوە بەخێر بێ. ئافەرین بژی کاک محەممەدی لەیلی پوور لەگەڕی سۆفی ئەسڵا ئەرێ لاشۆ لەو کوچە باریکا دەچم بە مامەی دەڵێ ئەرێ ڕێگام پێ مەگراشی دیکا دەچم بە مامەی دەڵێ ئای ئەو جووتەلی بۆ فەریکا دەچم بە مامەی دەڵێ ئەرێ هەزاری وەک تۆی خەریکا دەچم بە مامەی دەڵێ مانەزانی چێ شەریکە نەشینەکەی نەشینەڵەی بە مامەیە ئاسی سۆبژان ئافەرین سڵاو دازنای بنەماڵەی زەمیانی خۆش بنەرسی لەیلی پوورە ئافەرین نەسیروان یاڵا کاک محەممەد لەگەڵی سۆفی هەر خۆش بنازای بنەماڵەی شێخە ئەرێ لالا نەشی تو خدا نەشی نەشینەڵەی بە مامە بە چاوی کاڵ بەرێوی ئاڵە بەو ژووتە شەمامە توێندم خواردوە بۆ من دەبی دنیا بێتەوە حرامە جوانیت خەتمی کەلامە سەرسۆفی ژان بکێشە بابڕۆ سەرسۆفی بابڕۆ ئەرێ ڕێن پێدەگرم تا بمێنم دەچم بە مامەی دەڵێ ئای هەتا باڵان وە دەستێنم دەچم بە مامەی دەڵێ ئەرەگەر لەسەر تۆ بڕژێ خوێنم دەچم بە مامەی دەڵێ ئای ئاخری ڕۆژێکی دەرهێنم نەچینەکەی نەچینەڵەی بە مامەیە سەرسۆفی ژان بکێشە بابڕۆ سۆفی بابڕۆ بابڕۆ سەرسۆفی یاڵا ها ئەسەبژی لەلایەنی خۆمانەوە لەلایەنی خۆمانەوە هاوڕێ لەگەڵ ئستدیۆ فەرهادی نەباتی کاک ئەزیزی کەفشدوزی و کاک کەماڵی ئیبراهیم زادە لەلایەنی خۆمانەوە هاوڕێ لەگەڵ ئستدیۆ فەرهادی نەباتی بەخێر بێن تایبەت ئاسانی بنەماڵەی بەڕێزی بەهرامی بەخێر بێن هاوڕێ لەگەڵ نەوید ماشەڵای خۆشەویست ئەو خۆشەویستانە لەلایەنی خۆمانەوە بەخێر بێن با بڕۆ بژان دووبارە ئاسانی بنەماڵەی جەهانی و ئاسانی بنەماڵەی قادری بەخێر بێن یاڵا ها ئاسەبژی ئافەرین پێکەوە پێکەوە میزان نەشیت و خدا نەشی نەشی نەڵی بە مامە بە چاوی کاڵ بەریاوی ئاڵە بەو ژووتە شەمامە خوێندم خواردو بۆ من دەبی دنیا بێت تۆ حەرامە کچێ جوانیت خەتمی کەلامە. بۆ ئارمان بۆ ڕۆمینا خانم بەیفتخانی ئەشکان و ئارەشی قارەمانی بۆ سەرجەم و خۆشەویستان لەلایەنی سیناجانەوە بەخێربێن. ئاسەبژی ئافەرین یەڵا ها. ئافەرین نەوید ماشەڵڵا یەڵا ها. ئەرەوەی سەربریا من زانی بەم بەگوڵم میوانی چێە دایما دوعام بۆ دەکرێ ئاوەدان بێ ئەو جێیە گەرەی تفەنگی پێسیرە و دەمان شەکەل لە چێیە. لەلایەنی ئارەشانی بابۆ ئاسانی بنەماڵەی بەڕێزی زەمیانی ئاسانی بنەماڵەی زەمیانی سەرچۆ بژان بۆ توێ لەلایەنی ژیوارەوە یاڵا ها ئاسانی ڕۆستەمی کاک داریشان بەخێر بێ یاڵا ئەمەژانی حسێن نەژاد بەخێر بێ. ئەی وەی کاتێ ڕۆیی بۆکانی چوومە سەیرێ شاوانی تاق بووینەوە لە ماڵان دوور بووم لە ئاوەدانی ئاوی داوە بووە لام بێ هەلامەی داکی زانی ئەو بەزمە عەی دیوانە بۆ عێلی قارەمانی بنەماڵەی قارەمانی. ئاسس بشەن ئەسا ئافەرین ئەشکان یەڵا ها بسەرژەن لەلایەنی خۆشەویستی خۆمانەوە خەڵاتی نەوید یەک ترێرسەکی سەد هەزاری تایبەت بە ئیفتخاری هونەرمەندانی کۆریارات ئارەشی بامبۆ ئەشکانی قارەمانی بە ئیفتخاری یاقوبژانی بەهرامی حەمەدی حسین نژاد بۆ مامۆستا ناسری دەربایی بۆ هونەرمەندانی کۆریارە لەلایەنی نەویژانەوە بەخێر بێن سەرچاومان از طرف آقا ویژان انعام به افتخار خانواده محترم لیلی پور به افتخار آقا محمد به افتخار رومینا خانم همه مهمون عزیز از طرف آقا ویژان خیلی خوش اومدن بابرو یالا ها آتش بابا. یالا ها آفرین شیوار لسوبی. سەروی بڕژە خوێنم سەر کوڵمەی تۆزاوی بووە بەلیێوی دەیتەچێنم شەو لە غوڵامی خەوێدا قەد لە قەدێ لە هاڵێنم ماڵی دنیایم وەشێکرد لە بەر تۆی نەمرێنم نە ماڵی قارەمانی میوانان بەخێردێنم ئاغای من کاک ئارەشە لێرە بووی دەخوێنم من مخلیسی ئەشکانی مەتا بە ڕۆح بمێنم بە کاگارمان هەڵدەڵام بۆوان عەڵاڵ بخوێنم شاد من بیوانەکان و لێرە ئەوان دەدوێنم بۆ ئاغای کەفش دووزی لێرە بۆوی دەخوێنم گەورەی من کاک عەزیزە مخلیسم تا بمێنم ئاغای ئیبراهیم زادە کاک کەماڵی دەدوێنێ. لەلایەنی عیرفان شانی زانی عیرفانی زانی دە ترێرسەکی 50,000 تمەنی تایبەت بە ئیفتخاری ئەرمانی قارەمانی بۆ ڕۆمینا خانم بە ئیفتخاری ئازانی بنەماڵەی بەڕێزی قارەمانی ئارەش وەشکان بە ئیفتخاری میلادی زانی شایانی زانی سامانی قادری بۆ خۆی و خۆشەویستەکەی بە ئیفتخاری هونەرمەندانی کۆریارە دەست خۆش عیرفان ژەنی زانی دووبارە هونەرمەندی ئازیز مامۆستا ڕزگاری عەلیزادە لەلایەنی خۆمانەوە بەخێر لەسەر سامان یاڵا بژین. سوبژان يلا ها ئافەرین ئافەرین ئەرە وەی دەوای دەردم ئەو یارە گوێی لێ نابە قەتارە لە خۆی مەزدوگم ئەو قەتارە زولفی دەڵێ ڕەشمارە ئەی وەی مەبارە کردبێ نوکراسە گوڵ هەنارە بۆ ئاغای لەیلی پورە بەندەی بۆ خزمەتکارە بەندەی کاک محەممەدی مەوەتانی لێم دیارە کاک عەزیز کە فشدوزی عەرزی دەکەم دووبارە ئاغای ئیبراهیم زادە قەت ناڵم لێ خەسارە من بەندەی کاک کەماڵیم سەد جار بە شێخیم یارە پایەدار بێ کاک فەرهاد بۆ ئەو فیلم بەردارە بەندەی ئاغای نەباتیم تا بمێنم لەو حەسارە لێرە هەر بۆوی دەڵام بەندەی بۆ خزمەتکارە لە کارەکەی واریدە بەڕاستی وەستاکارە. لەلێنی ژیواری قەرەمانی ژیوار بەیفخاری نەوین بەیفخاری مازیار بۆ سینای ستایل بۆ فەیزوڵا بەگی بۆ ئەشکانی قارەمانی ئارەشی بامبۆ بۆ ئارمان بەیفخاری مامە شاران باوکی ئازیزی بۆ بنەماڵەی خوسرەوی بنەماڵەی شێخ مەعروفی موبین بۆ هونەرمەندانی کۆریاران بە ئیفتخاری ئستدیۆ فەرهادی نەباتی بە ئیفتخاری مامۆستا ناسری و مامۆستا ڕەحمان لەلایەنی حاجی فەرهادی عەباسی دەستی خۆش بێ حاجی فەرهادی خەڵاتی جوان بە ئیفتخاری هەرچی قارەمانیە بۆ بنەماڵەی عەباسی ئوستاد محەممەدی کەریمیان بەخێر بێ سەر سامان لەلایەنی حاجی فەرهادەوە خۆشەویستانی بنەماڵەی بەڕێزی عەباسیش بەخێرهاتن دەکا با بڕۆ ئوستاد یەڵا یەڵا ئاسە بژی بای دەدا بای دەدا جێل جێلە شیرانەکەی بای دەدا بای دەدا جێل جێلە شیرانەکەی ڕەوڕەوەی بۆ دروست دەکەم بۆ کوڕە دایک جوانەکەی ماسکەی کوڵمە جوانەکەی با کوێری بێ جیرانەکەی با بمرێ جیرانەکەی. لەلایەنی ڕێزدار و خۆشەویست لەلایەنی ئازانی بنەماڵەی لەیلیپور کاک سوهەیبی ئازیز دەستی خۆش بێ یەک ترێرسێکی 50 هەزاری بە ئیفتخاری ڕۆمینا خانم بە ئیفتخاری ئارمان کاک سوهەیب دوو بە ئیفتخاری هەرسی میوانام بە ئیفتخاری کاک خالیدی لەیلیپور سوهەیب سێ بە ئیفتخاری کاک ئەمیری لەیلیپور سوهەیب چوار بە ئیفتخاری کاک تاهیری لەیلیپور پێنج ترێرسێکی 50 هەزاری بۆ ئارمان و بۆ ڕۆمینا خانم بۆ هەرسی لەیلیپورە هەرسی مامە قارەمانی شارام لەلایەنی سۆبۆ بەخێر بێن بۆ مامۆستا بە تایبەتی ڕەحمانینا بۆ ژیوار بۆ هەرسی میوانە دەست خۆش. مامە شارام بۆ ژیوار بە تایبەتی بۆ کۆرپەی دڵی بۆ ژیوار جان بۆ ژیوار بۆ ژیوار بۆ ژیوار فقط بۆ ژیوار دڵە مامە شارام لای لە بابڕۆ ئافەرین بژی با سەقز مالێزی لای لە بابڕۆ سەقز مالێزی سەقز ئێ مالێزی ئەسڵا ئەرەوەچی دەگرت یار کۆمەڵە یاری ئەمنیان لەگەڵا یاری خۆم باش دەناسم کەوی سەر بە خەزەڵا لەسەر بەژن و باڵاکە دلێم دەن بەو بێدووکەڵا یارم بۆ خۆی دەزانێ دەسم پێرە باخەڵا دارت سەعاتی زەنگی سینگت کورسی و سەندەڵا بۆ ئی بۆی ئەحمەد یامە دوور بێ لە دەرد و بەڵا پایەدار بینە ناڵی خۆش بینەوید ماشەڵا بەندەی سینا ئیستایلم سوێندم بە ڕەسوول الله بەندەی سینا ئیستایلم سوێندم بە ڕەسوول ئەوەتە بابا ئافەرین بژی ئوستا جان لەلایەنی کاکە بۆی ئەحمەدیان کاکە بۆ دەستی خۆش بێ دوو ترێرسێکی سەد هەزاری بۆ هونەرمەندانی ئەوشەو بۆ مامۆستا ناسر مامۆستا ڕەحمان بابەک ژان بەخێر بێ سەر سامان بە ئیفتخاری نیماژانی کاوەیی کوا نیما لە شوێیە ئا دەی بەخێر بێ بە ئیفتخاری هەموو میوانانی ئازیز بۆ خۆی بنەماڵەی بۆ سەر خۆشەویستی چۆپەکەی مامە شارام بە لای لە ئیفتخاری بابڕۆ سەرجەم میوانان بژی کاکە بۆی ئەحمەدیان یەڵا ها ئەوەتە مامە شارام بۆ توێرە چوو ئاتەش هەر خۆش بێ محەممەدی حسین نژاد و نەوید ماشەڵا یەڵا ها ڕزگار ژیان بەخێرێ ئاسم ژی ئەرەوەی ناس کوڕەی نەجیب زادە دەگرێتی بەرینە ناوی کانیە مێرا لە چاوی دڵی ژێرنادا بەندە کاک محەممەدی مەباغای حوسێن زادە بەندە کاک محەممەدی مەغای حوسێن ژادا سەید ڕزگار بەخێرێن ناڵێت لە دنیادا خۆشەویستە لای ئێمە واغای عەلی زادە واغای عەلی زادە. شەبەشی نەوید بە ئیفتخاری مامە شارام نەوید بۆ مامە شارام نەوید دووبارە بۆ مامە شارام نەوید بە ئیفتخاری مامە شارام بۆ ئارەشی بامبۆ بۆ ئارەشی بامبۆ بە ئیفتخاری ئارمان بە ئیفتخاری ئەو خۆشەویستانە دووبارە ئازانی بنەماڵەی بەڕێزی ڕۆستەمی کاک داریوشی خۆشەویست یاقوب ژانی بارami محەممەد ژانی حسین نژاد نەوید ماشەڵا بەخێر بێن لەلایەن ئازانی بنەماڵەی ڕۆستەمی کاک داریوشی ئازیز پێنج ترێرسێکی 50 هەزاری بە ئیفتخاری ئارمان ژانی قارەمانی بۆ تۆیە بۆ ئارەشی قارەمانی ئەشکانی قارەمانی بۆ خۆی بنەماڵەی ئازیزی بۆ کاک محەممەدی کەریمیان بە ئیفتخاری خۆیان ئازیزانیان بەخێر بێن لەلایەنی کاک داریوشی ڕۆستەمیەوە. یاڵا ها باب ڕەبژی ئافەرین بژی نەوید دەست خۆش نەوید ماشەڵڵا یاڵا ها یاڵا بژی کاک ئارام شان بەخێر بێن ئاستا ئای وەی لە یارباخ بۆی دەشم دڵ بەڕۆینی نابێ ژوور لە هەڵاوە وڕە لە لە گوڵی کاڵ و کەسک و سوور دوو جەننەتی ڕۆناوە خالقی گەورە و غەفوور لە دووری جەرگم دەرهات دەی وەی کەوتمە حوزوور دەست لە باڵا تەڵ ناگرم تا لێ دەدرێن ئەفخی سوور بە شادی نێچیرەوان بەندێکی بۆ دەکەم ژوور بەندەی سوحەیبی براتم خۆش بێ ئاغای لەیلی پوور لەلایەنی سەرشاناسانی بنەماڵەی بەڕێزی کەفشدوزی سەروەرانی بنەماڵەی بەڕێزی کەفشدوزی کاک ئازیزی خۆشەویست یەک خەڵاتی جوان بە ئیفتخاری بنەماڵەی قارەمانی بنەماڵەی بەڕێزی ئیبراهیم زادە بە ئیفتخاری توفانی کەفشدوزی ئیستدیۆ فەرهادی نەباتی سەرجەم خۆشەویستان دووبارە بۆ کاک کەماڵ لەلایەنی کاک ئازیزی کەفشدوزیەوە بەخێر بێت نەوید ماشەڵا دووباڵا بە ئیفتخاری سەرجەم میوانانی ئازیز هەموو خۆشەویستان لەلایەنی نەوید ماشەڵا بەخێر بێت ئافەرین بژی هەژیری شکوپور بە ئیفتخاری مامۆستا ڕەحمانولام مامۆستا ناسری دەربایی هەژیری شکوپور بە ئیفتخاری ئارامی تاج مەحەل هەر خۆش بێ دووبارە بە ئیفتخاری ئازانی بنەماڵەی قارەمانی بۆ مامۆستا ڕەحمانولام هەژیری شکوپور بە ئیفتخاری مامۆستا ڕەحمانولام مامۆستا ناسری دەربایی دووبارە بە ئیفتخاری ئارەشی بامبوو بۆ مامۆستا ڕەحمانولام بە ئیفتخاری مامۆستا ڕەحمانولام یەک خەڵاتی یەک ملیۆن تمەنی هەژیری شکوپور بە ئیفتخاری مامۆستا ڕەحمانولام ئارەشی بامبۆ بە ئیفتخاری مامۆستا ناسری دەربایی بژی هەژیر و ئارام کازمان یەڵا ئەستا ئافەرین عیرفانی زانی لە سۆبی یەڵا دەی ئافەرین مبین خۆشە سبحینان بەری مێرگان هۆشە دەگەڵ یارێبی لە شوێستانی ساڵاندان جووتێک وارەی بۆ دەکڕم لە دڕ و لەعل و مەرجان بۆ ئاغایانی لەیلی پوور ئەو شۆلەنگۆ بوو میوان بە سوحەیبی هەڵدەڵام بە خێرێ نێچیرەوان ئاغای من کاکی بۆیە خۆش بێ ئاغای ئەحمەدیان ڕزگاری عەلی زانا هۆمی دەکەم بە قوربان بۆ ئاغا قارەمانی دەیڵم من دەیڵم یەک دوو بەندان ئەو سەلامەی لێ دەکەم پایەدار بێ کاکەشکان من برنە و سێ برایە ئارا ژارمان و ئاشکان ئارا ژارمان و ئاشکان بە خۆشی بە سڵامەتی هەر سێکیان. لەلایەنی مۆبێژانی لێلیپور سەرجەمی بابوە مۆبینی لێلیپور بە ئیفتخاری هونەرمەندانی ئەوشەو بۆ مامۆستا ڕەحمانولە مۆبینی لێلیپور بە ئیفتخاری هەرسی لێلیپورە بنەماڵەی قارەمانی سەرجەم و خۆشەویستانە بەخێربێن نێچیروانی لێلیپور بە ئیفتخاری سوهەیبی لێلیپور بە ئیفتخاری کاک محەمەدی لێلیپور بە ئیفتخاری دکتۆر ئارمانی لەیلیپور بۆ مامۆستا ڕەحمانولام نەسیروان بۆرسی لەیلیپورە دووبارە مامۆستا ڕەحمانولام بۆ کاک خالیدی لەیلیپور بۆ کاک ئەمیری لەیلیپور سەرجەم میوانانی ئازیز بەخێرێن دووبارە بۆ مامۆستا ڕەحمان و بۆ مامۆستا ناسر یاڵا بژین ئافەرین ئەستا یاڵا ها دەی دەی یاڵا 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 ئەستا ئافەرین گەڕی سۆفی بشمشی. ئای وای مەخبەری قەت کۆن نابی دەی عەسڵی قەت ڕەت نابی دەڵێی لیرەی عوسمانی قەت بەگڵی خرا نابی بۆ شیعەم لێت وەلانا ڕەبیە تۆش ڕسوابی کۆشکی ئاوات بڵ ڕوخان دەبڕۆ تەفروتول نابی خێر و خۆشیان نەبینی هەتا لە دنیا مابی نێچیرەوە لەیلی پور مەرحەبا لە جەلابی بۆ ئاغای تاج مەحەلە دوور لە دەرد و بەڵابی بە کاک ئارام هەڵدەڵام تەنیا تۆ مەربابی ئاغای من کاک حەژیرە ئاغای من کاک حەژیرە خۆش بێ مەردی عیسابی بۆ ئاغای شکوو پورای خەندناوە جەنابی خەندناوە جەنابی. یاڵا بژی ئەستا. ئافەرین عیرفانی زانی سڵاو لە ئاسانی بنەماڵەی زانی یاڵا ها دەی دەی. ئاسی سۆفی جان. لێ دەکا لە عەسر خۆم میشک بووم وە کاری تەکۆڵەکە بۆی بۆی ئەحمەدیانە لەو بەندەی گوێم بۆ شرکە ئەو دەسووری پێم داوە بەندە شوکەیەی دەکا یادی نیمەکەوەی ئەو فیلمەی بووە بەڕەکە ئەو فیلمەی بووە بەڕەکە. خاوەنەکەی ڕستورانی گەورەی تاج مەحال کاک ئارامی خۆشەویست. یەڵا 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 ئافەرین. دەی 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 ماشەڵا. هەر خۆش بی کاک سوهەیب. ئەوەی لە ڕێکەریە تووشاتم سەبر یەک وەزم پێ دەلا لێ هەڵم وەکو ڕەشبار ماچم کرد لە کوڵمالا هەڵشی خەتای من دەگرێ بۆ خۆی لە گولەی نەبانا بەندەی سینا ئیستایلم لەو داوەت و دیلانا ئەو سڵاوەش لەوان بێ شادی لەیلی پورانا بە سوهەیبی هەڵدەڵام هۆشی نێچیرەوانە بە سڵامەتی هەردووکیان بەڵێ ئەوان برانا بەندەی ئاغای عەباسیم ئەو شوە لە من میوانە کاک فەرهاد بەخێردێنم ئاغای خانەدانە چونکەی کاک محەممەدی مەی بۆ ئاغای کەریمیانە ئابجی. ئافەرین بەری سوهی شەبەشی سوهەیبی لیلیپور شەبەشی سوهەیبی بخەری نەسیروان لەسەر زۆبی سوهەیب بە ئیفتخاری سەرجۆبەکەی نەسیروان سوهەیب بە ئیفتخاری کاک خالیدی لێلیپور بە ترێنی پەنجایی بۆ مامۆستا ڕەحمانولا مامۆستا ناسر هونەرمەندانی کۆریارات سوهەیبی لێلیپور بۆ هەرچی لێلیپورە بۆ هەرچی میوانە بەخێر بن سەرچاوان یەڵا ها ئەدەی گەڕی سۆبی دووبارە بۆ مامۆستا ناسری دەربایی یەڵا بژی ئافەرین نەسیروان یەڵا ها. ئەی دووبارە لێو لیرە نێژانە لێو هەنجیرە چاوت پەیکان و تیرە کراسێکی دەبەردا تەنک وەک توێلکە سیرە زولفت کۆت و زنجیرە هەنگوینی لێوی کاشی ناخوێ بە پیاوی ناشی مایە مێوی قون قەڵای دەسەشنی ئیندرقاشی یارم بەڕێدا دەڕوا بۆ خۆم دەممە وێڵاشی ئەوە بارگەی یارم بوو هەرگەی ئەسی لێ ئاشی نەرمێ بۆ لوتت خوارە بۆ دەتکوت بۆ من باشی تاوێک دێمە باوەشت بە زولفانت داپۆشی ئاورێ لە زەرگی بەردەم وەک ڕیحانە بۆن خۆشی بۆ ئارمان و بووکەکەی تووشیان نەیان نەخۆشی یاڕەبی مبارەک بێ ساڵگەردی ژینی هاوبەشی. خۆشەویستی کۆڕەکەمان کاک هێمنی خۆشەویست ئازانی بنەماڵەی بەرزی تخا کاک هیوای عەزیز بەخێر بێ بەیادی هێمنجان خۆشەویستانی بنەماڵەی تخا بەخێر بێ کاک هیوای عەزیز بەیادی پێشەوای باستانی.